گەورەترین حەق و مافی خێزان ژنەکانی ئێمە بەسەر ئێمە ئەوەیە کە بە چاکترین و بە باشترین شێواز ئێمە مامەڵەیان لەگەڵ کەین. ئەم شوشە ناسکەیە باش ڕاگرین نەشکێ، ئەم دڵە ناسکەیەیان ڕابگرین نازیان هەڵبگرین وەکو پێغەمبەرەکەمان صلی اللە علیه وسلم. نەڵێن مامۆستا بۆ خێزانەکانی ئێمە لە ئێمە هار ئەکەی، ئەوە فەرمایشی خوا و پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. رب العالمین لە سوڕەی البقرەدا لە ئایەتی 228 ئەفەرموێ، ولهن مثل الذی علیهن بالمعروف وللرجال علیهن درجە. رب العالمین ئەفەرموێ پیاوەکان چۆن ئێوە حەق و ماف و ئەرکتان هەیە بەسەر خێزانەکانتان، خێزان و ژنەکانی ئێوەیش بە چاکی و بە جوانی حەق و مافیان هەیە بەسەر ئێوە، حەق و مافیان جێبەجێ کەن. وە پیاو پلەیەکی هەیە بەسەر خێزانەکەی، پلەیەک بەرزترە بەسەر خێزانەکەی خۆیەوە. چۆن بەرزترە؟ ئیمامی طبری ئەفەرموێ پیاو پلەیەکی لە خێزانەکەی خۆی بەرزترە لە ئەوەی کە باشتر و چاکتر بێ لە خێزانەکەی بۆ ئەو. لە ڕووی چاکەوە لەگەڵ خێزانەکەی پلەی بەرزترە. ئەگەر خێزانەکەیشی، ژنەکەیشی جار جارە بەین بەینە حەق و ماف و ئەرکێکی فەرامۆش خست، ئەو چاوپۆشی لێ بکا، حەق و مافەکەی فەرامۆش نەکا، حەق و مافی خێزانەکەی خۆی بە تەواوی بدا، لەوەیا گەورەترە. ئینجا ئایەتی نۆزدەی سوڕەی النساء دا پاڵپشتی ئەم قسەی ئیمامی طبریە کە رب العالمین ئەفەرموێ، وعاشروهن بالمعروف، ئەفەرموێ بە چاکترین و بە باشترین شێواز مامەڵە کەن لەگەڵ خێزانەکانی خۆتان، مامەڵەتان با پەسەند بێ، فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. رب العالمین ئەفەرمێ ئەگەر حەزشتان بە چارەی خێزانەکانی خۆتان نەکرد، هێندێ تەسەڕوفات و سیفەت و ئەخلاق و ڕەوشتی خێزانەکانی خۆتان بەدڵ نەبوو، جار و بار لە قسەتاندا نەبوو، ئێوە هەر لەگەڵیاندا باش بن، ئێوە بە خراپەی وان مەکەن، هەوڵدەن بە چاکی خۆتان، بە لێزانی خۆتان خێزانەکانتان ئەگەر خواریش بوویەوە لەسەر سیکەش لایدا تۆ بیهێنەوە سەر سیکە. ئەفەرمێ چونکە لەواچێ بۆی هەیە زۆر شت هەیە ئێوە پێتان ناخۆش بێ، لەبەر دڵتان زۆر گرانە کە خێزانەکەتان بەو شێوازەیە، بەڵام پەروەردیگار خەیر و سوودێکی یەکجار گەورەی تێخستبێ.